بەکارهێنانی چەکی کیمیایی دژی مرۆڤایەتیە، سەرەتا پێش ئەوەی باس لە ژینگە بکەم و باس بێمە سەر باسی ئاژەڵەکان دژ بە هەموو چین و توێژێکی کۆمەڵگایە و سنوور بەزاندنیش ئەوە خۆی لە خۆیا کێشەیەکی کەی گەورەی کۆمەڵگایە و بێجگە لەوەی کە مرۆڤ و مرۆڤ با بڵێم زیانێکی زۆری پێگا ژینگە و سروشت و ئاژەڵەکانیش ئەو ئاژەڵە کێویانە کە سامانی نەتەوەی و نیشتیمانی ئێمەن زیانێکی گەورەیان پێگا باڵندەکان کە زیندەوەر و ڕۆح لەبەرن لەناو ئەچن و جارێکی کە ژیانەوە لەو ناوچانە زەحمەتە بێ و لەگەڵ ئەوەشا باری دەروونی ناوچەکان باری دەروونیان هەموو تێگەچێ کۆمەڵگاکە هەموو ئەم کاریگەری و ئاسەوارانە لە ڕێگەی بەکارهێنانی ئەو هێرشانەوە ئاسەواری خراپی ئەبێ کاریگەری زۆر خراپی ئەبێ بەش بە حاڵی خۆم زۆر دژی ئەو هێرشانەم کە ئەبێ بوەستێنرێ کە مافی خۆمانە وەکو کورد ئێمە کە زیادەڕەوی بۆ سەر خاکی کوردستان بوەستێنین. سەرەتا ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەبوایە ئێستا هەموومان بەیەکەوە بەیەک دەنگ هاوارمان کردایە بۆ وەستاندنی ئەو هێرشانە بەداخەوە چونکە ئەو دێهات و گوندانەی کە وێرانەبن هی هەرێمی کوردستانن هیچ پەیوەندیەکی بە لایەنە سیاسیەکانەوە نیە ئەو مرۆڤانەی کە لەویایە شەهیدەبن و برینارەبن ئەندامێکی کۆمەڵگای کوردستانین، تاکێکی ئەم کوردستانەن، تاکێکی ئەم هەرێمەن، ئەبوایە ئێمە بە سایەی ئەوانەوە کە جوانی سروشتەکە پارێزراوە، ئەبوایە هاوار و دەنگمان لە پاڵ دەنگیانا بوایە، ئێستا هەریەکە و بە شێوەیەکی هێمنانە، ئێمە ناڵێین بجەنگن، ئێمە ئەڵێین بە شێوەیەکی هێمنانە و جوان بمانتوانیایە لە ڕێگەی ڕێپێوانێکیشەوە بوایە ناڕەزایەتی خۆمان دەربڕیایە، بەڵام ئەم دەم داخستن و چاو داخستنە وەکو خۆڵ خەڵەتاندنێک یەتە بەر چاوم. چالاکوانە مەدەنیەکان یان با بڵێم چالاکوانی کۆمەڵگەی مەدەنی دەتوانرێت هەر لە ڕێگەی با بڵێین ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە هاواری خۆمان بە شێوازێکی زۆر مەدەنیانە بگەیەنینە هەموو جیهان ناڕەزایەتی خۆمان بە کۆکردنەوەی دەنگمان بە کۆکردنەوەی ئایدیاکانمان دژی بوەستینەوە چونکە ژینگە لەناوبردن واتە لەناوبردنی مرۆڤایەتی لەو ناوچانە واتە لەناوبردنی هەرێمەکەمان کە ئەبێ هەموومان دژی بوەستینەوە بەڕاستی وە پێمان قبوڵ نەبێت.